بەڵێ خۆشەویستان دواین تەوەری ئەمڕۆمان باس لە تەوەرێکی گرنگ ئەکەین باس لە بڕیاردان ئەکەین بڕیاردانی دروست چییە و لە ژێر کاریگەری هەست و سۆز ئەو بڕیارانەی ئێمە دەبێت چۆن بێت زۆر جار لە کێشەیەکدا لە بڕیارێکدا دەڵێن هەست و سۆز وەلا بنێ بزانە بە زیاتر بە عەقڵانی بیر بکەرەوە بە عەقڵانە بڕیار بە لە بابەتێک کە ڕەنگە ئەو بابەتانەی کە زیاتر ئەو بڕیارانەی کە بڕیاری چارەنووسسازن جا باس لەم تەکنیکانە ئەکەین کە مرۆڤێک ئەگەر بتوانێ زۆر کەسیش هەیە بەدەست خۆی نیە ئەڵێ من هەست و سۆزم بەسەر دەروونما زاڵە و بە هیچ جۆرێک ناتوانم لەم بابەتەیا لابدەم یان کاریگەریەکانی هەست و سۆزیش دەرەکەوێت دواجار چ لێکەوتێکی نەرێنی لێکەوێتەوە ئەمانە هەمووی باس دەکەین بە میوانداری زۆر بەڕێز خاتوو ئاورین محەمەد کە بەڕێزیان ڕاهێنەری گەشەپێدانی مرۆیین خاتوو ئاورین بەخێر بێی. سڵاو لێبێ ئاورین خان زۆر بەخێر بێی. سپاستان ئەکەم خۆشحاڵم دووبارە بینیتان. بڕیار لە ژێر کاریگەری هەست و سۆزە بەڕاستی هەست و سۆز ئەبێت تێکەڵکرد لە بڕیارە یان بۆ هەندێک شت پێویستەکا هەست و سۆزمان هەبێت لە بڕیاردانا. ئێمە گەر سەرەتا باسێک لەوە بکەین کە هەست و سۆز چییە؟ هەست و سۆز کۆمەڵێک فشارە لەسەر مرۆڤ، کۆمەڵێک یانی تۆ ناتوانی هەست و سۆز وەلانێی لە جەستەی خۆتا و بڵێی بەس بە عەقڵ بڕیارەدەم، تۆ هەست و سۆز بەشێکە لە تۆ، بەشێکە لە مرۆڤایەتی تۆ، تۆ بۆچی مرۆڤی؟ لەبەرئەوەی هەست و سۆزت هەیە تۆ بەچی جیا ئەکرێیتەوە لە دروستکراوێکی تر تۆ هەست و سۆزت هەیە ئەو هەست و سۆزی نیە کاتێک برسیەتی ئاساییە کە هێرش کاتە سەر هەر شتێ بیخوا بەڵام تۆ کاتێک برسیت بێ ناتوانی هێرش کەیتە سەر نانی مناڵێک بیخۆی کەواتە تۆ بەوە جیا ئەکرێیتەوە لە مرۆڤ لە لە دروستکراوێکی تر لە خەلقێکی تر بەوەی کە هەست و سۆزت هەیە بەوەی کە بە کوردەواریانە عەقڵت پێی ئەشکێ خۆی عەقڵ پێشکان واتە هەست و سۆزت بۆی ئەجوڵێ بۆیە عەقڵت بە شتەکە ئەشکێ بۆیە کاتێک هەست و سۆز بەشێکن لە مرۆڤ کە تۆ ناتوانانی وەلای بنێی ناتوانانی فڕێی بدەیتە لایەکەوە و بێژیت بەس وە عەقڵم بڕیار ئەدەم شتێکی ئاوان نییە ئەمە شتێکی هەڵەیە ئەها وەک وایە تۆ بڵێی باڵندەیەک بە یەک باڵ ئەفڕێ. هاوسەنگیەک ڕابگری یانی ئەوە وەک نیە وایە تۆ بڵێی بڵێی تەنها باڵندەیەک باشە بە یەک باڵ ئەفڕێ، بە یەک باڵ نافڕێ، پێویستی بە هەردوو باڵیەتی. پێویستی بەوەیە هەم ئەقڵی بەکار بێنێ، هەم لۆژیکیانە بیر لە شت بکاتەوە، هەم هەستیانە، چونکە هیچیان بێ هیچیان ناکرێ. ئینجا بەس خاتوو ئاورین ئەو شتەی تۆ باسێکی زۆر کات ئەقڵ بە نەوعێکی تر بیرەکاتەوە هەست و سۆز و دڵەکەش بە ڕێگایەک تر یانی زۆر جیاوازن لە یەک جا من ئەو هاوسەنگیە چۆن ئەتوانم ڕاگرم یان ئەوتان ئەبێ بە قسەی دڵەکە بکەم یان ئەبێ بە قسەی مێشکەکە بکەم؟ ئەم ئەم بابەتەی کە دڵ بەرەو لایەک ئەڕوا و عەقڵ بەرەو لایەک ئەڕوا خۆی لە بنەڕەتا شتێکی وا نییە لە مرۆڤێکی تەندروستا باشە لە مرۆڤێکی تەندروستە ئەم دوانە یەک ڕێچکەیان هەیە بۆ باڵاکردنی ئەم مرۆڤەن بۆ پلەی باڵا باشە بۆ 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 بەرەو پێشبردنی زیاتر بەڵام ئێمە لەناو کلتوری کوردواریان باشە ئێمە لەناو کلتوری کوردەواریان ئێمە چەند ئێمە ئاینێک بەسەرمانا زاڵە ئێمە کلتورێک و هەندێک شتی با بێژین هەروەکو هەر کلتورێکی تر تایبەتمەندی خۆمانمان هەیە تایبەتمەندی خۆمانمان هەیە هەنێک شتی ئەوەنە هەندێک جار ئەونە لە مناڵیەوە بە واهیمە گەورە ئەکرێین وەهم هەستەکانمان کۆنتڕۆڵ ئەکا باشە لەژێر وەهمەکانمانا بڕیاریش هێشتا هەستەکەشمان ها لەژێر کاریگەری وەهمەکەمانە چۆنیش بڕیارەکەمان لەژێر کاریگەری هەستەکەما هەستەکەم ها لەژێر کاریگەری وەهمەکەما یعنی ئێمە ئەبێ بنەڕەتی بنەڕەتی شتەکە چاک بکەین باشە ئێستا گەر من نمونەیەکت بۆ بێنمەوە با واز لە وەهمەکە بێنم بڕۆمە سەر هەستەکە کە هەڵە بێ بۆ نمونە کچێک یان کوڕێک یان هەر مرۆڤێک کە بە مناڵی تووشی جێهێشتنێک بووە، تووشی ئەوە بووە دایکی، باوکی، کەسێک کە خۆشی ویستووە و نزیک بووە لێوە ئەو باوەشەی کە تیایا بووە جێی هێشتووە. کە جێی هێشتووە ئەم مناڵە گەورە ئەبێ لەگەڵ ترسی جێهێشتن. باشە ترسی جێهێشتن فشارێکە، فشارێکە کە لە ڕێگەی هۆرمۆنی کۆرتیزۆڵ و ئەدرناڵینەوە ترسەکەت بۆ دێتەوە هەر کاتێک کە ئەزانی کەسی بەرامبەر جێتەهێڵێ. ئەم کەسە ڕواتە پەیوەندییەکەوە ئەم پەیوەندیە یەک دونیا هێڵی سوری تیایە ئەم کەسە فڵانە وا خراپە وا چیە وا لەگەڵ تۆیا ناگونجێ چی هەتا ئەڕوا بەڵام ئەم ناتوانێ بیبینێ بۆ چونکە هەستی ترس کاریگەری لەسەرێ تۆ جێت ئەهێڵن کەواتە من ئەبێ هەموو خراپەکانی تۆ قبوڵ کەم بۆی تۆ من جێ نەهێڵی باشە زۆربەی جار ئێمە هەستەکانمان لەژێر کاریگەری برینەکانمان دروست ئەبن ئێمە ئەگەر مرۆڤێکی تەندروست بین چی ئەکەین بۆ منە من ئەترسم لە جێهێشتن کەواتە من ناڕۆمە هیچ پەیوەندێکەوە تا ترسی جێهێشتنم چاک نەکەم باشە تا ترسی جێهێشتنم چاک نەکەم من بەوەی کە من بەوە ناسراوم هەمیشە نمونەی واقعی هێنمەوە هەمیشە نمونەکانم زۆر لۆژیکن نمونەی ژیانی خۆ من بۆ نمونە من کەسێکم کە بە مناڵی دایکم جێی هێشتوم باشە بەڵام. تەبعەن ئەم شتانەشم بەسەر هاتووە لە پەیوەند لە هەرزەکاریە و لەمانەیە ترساوم بەجێ بێڵم بۆیە زۆر شتی نامەعقولم قبوڵ کردووە و چیم کردووە بەڵام لە شوێنێکا وەستام بوەستە بزانم ئەمە چییە کە تۆ ئەیکەی ئەمە چییە کە تۆ خەریکیت تەمەنێکی لەگەڵا بەفیڕۆ ئەدەی چییە ئەم شتە سەیرکە ئەمە ترسە وا لە من ئەکا کە قبوڵی هەنێ شت بکەم کە ناکرێ قبوڵ بکرێن. ڕاست. باشە؟ باشە. کەواتە لەو شوێنەیا من هەست و سۆزەکەم ئەقڵمی وەلانا، بەڵام کاتێک من وەستام و هەنگاوێکم نا بەوەی کە ترسەکەمم چارەسەر کرد لەوەی جێبەجێ لەوەی لەوەی جێبهێڵرێم، من ئەقڵ و دڵم خستە سەر یەک تەرازوو، پێکەوە ئێستا پێکەوە ئێستا هەنگاو ئەنێن، ئەخر ئەو پێکەوە ترسە ئێستا ئەڕۆن. پۆزەتیڤ باشیشە هەندێک جار وا ئەکا عەقڵ و با بڵێین دڵت بەیەکەوە بڕیار بەن. ئەو ترسە پۆزەتیڤە، ئەو ترسە چییە؟ ئێستا گەر من بچمە ناو بنەڕەتی شتەکەوە، ئێمە ئەتوانم بێژم میللەتێکین هەستەکانمان ناناسینەوە. من نازانم بۆ گریم، نازانم ئەسڵەن نازانم توڕەم یان برسیمە، نازانم ئەمەوێت بڕۆمە ژوورەوە دانیشم یان بڕۆمە دەرەوە پیاسە بکەم. من نازانم چیم ئەوێ و من کە نازانم چیم ئەوێ نازانم چی بکەم بۆ ئەوەی چارەسەری کەم. باشە ئێمە بنەڕەتەکەمان من زۆر جار لە سۆشیال میدیاکان تەسەور کە گەمە ئەوەی کە خەریکە شەڕەکەم لەگەڵ سەگای ئەڵێم هەستەکەت بناسە ئەو هەستەی هەتە چییە تۆ بەس پێم بڵێ ئەو هەستەی هەتە چییە با من حەلی کەم بۆت با من باشە. چارەسەری کەم بۆت ئەترسی نا ناترسم بێتاقەتی نا بێتاقەت نیم کێشەت چییە ئێستا دوێنێ شەو کەسێک لە چارەسەرخوازەکانم مەسجی بۆ کردم وتی ڕۆشتومەتە دەرەوە ڕۆشتوم بۆ سەفەر نازانم زۆر بێتاقەتم زۆر دڵتەنگم وتم بڕۆیتە ئەو پەڕی دنیا ئاسمان شینە هەستەکەت لەگەڵایە هەستەکەت لەگەڵایە ئێمە پێویستە لەگەڵ هەستەکەی تۆیە دانیشین بۆ کوێ ڕاکەی ڕاست بۆ کوێ لەم هەستە ڕاکەی باشە ئارین خان ببورە لانە زیاتر لە بابەتی خۆشەویستیە ئەم بابەتە زۆر زیاتر زەقە تۆ وتت نمونەی باو با ئێمەش نمونەیەکی باو بێنینەوە باشە. یانی ئێستا گەر بەداخەوە ئاماری جیابوونەوەی دادگاکان وەربگری ئەوەندەی گەنجێک چۆتە پرۆسەی هاوسەرگیری و ئەوەندە بابەتە سێکسیەکە زاڵ بووە بەسەر بڕیاردانی ئەوەندە بابەتە عەقلانیەکە زاڵ نەبووە بەسەر بڕیاردانیا یانی هەستەکەی بە عەقڵ بڕیاری نەداوە ڕەنگە هەندێک جار بە دڵ بڕیاری دابێ یان بە هەوەس بڕیاری دابێ لەم بابەتەیا لە چ تەمەنێکا مرۆڤ هەستەکەی خاوەنی بڕیارەکانی خۆی نییە یان کامڵ نییە لە بڕیاردانە یان بە چی کامڵی کاوە بڕیاردانە؟ ئەو ڕۆژە لەگەڵ برادەرێکمان باسی ئەوەمان ئەکرد وتمان مەعقول نییە تۆ لە 14 ساڵیە جەستەت کاملە بێ بەس لە 21 ساڵی عەقڵ کاملە بێ ئەی مەعقولە من ئەو حەوت ساڵەم بۆچی هەروا بەیەکەوە گەشە بە هینا ناکا؟ بڕوا بە بە بەتاڵیا بڕوا وایە؟ لە لە 21 ساڵیە عەقڵم ڕاستە. کامل بێ تۆ لە 14 ساڵیە تەواو جەستەیەکی کاملت هەیە بەپێی دین بەپێی ئاین بەپێی تۆ توانی لە پانزە ساڵیەوە ژن بێنی زەواج کەی ئەسڵەن زووتریش بۆ بۆ لە ناوچە گەرمەکانە کە زووتر پێ ئەگەن زووتر ئەتوانن ئەم ئەم مینە ئەم ئەم پرۆسەیە ئەنجام بدەن بەڵام تۆ لە 21 ساڵیە عەقڵت پێ ئەگا 21 ساڵیە تۆ عەقڵت تەواو لە دوای ئەوە لە دوای ئەو ئەزموونە کە تۆ گەورە ئەکا لە دوای ئەوە پێگەیشتنی عەقڵت نییە لە سی واتە ساڵیا گەورە جۆرێکی تر بیرەکەی تۆ لە هەر تەمەنێکا بە ئەزموونەکانتە ئەمەت شێوازێک وات وایە. لێ ئەکا بازێک بەی ئەمە وا لێ ئەکا ئینەک بکەی چونکە تۆ لە 21 ساڵێ تەواو خانەی مێشکت ئەکرێ لە شوێنی خۆیا بمرێت و دروست بێتەوە بەڵام شتی زیادە دروست ناکا. ڕاست. کەواتە دوای ئەوە ئەزموونەکانتە ئەو شتانەی پێشتر ئەکوژێت و شتی نوێ ئەخاتە شوێنی باشە شتی نوێ ئەخاتە شوێنی جا ئەم بڕیاری زەواجە یان بڕیاری خۆشەویستی یان بڕیاری ئەوانە هەمووی لە برینەکانمانەوەن هەمووی لە برینەکانمانەوەن من زۆر جار کاتێ بە کەس و کاری دەوروبەری خۆم ئێژم ئەها زۆر ئەمە ئەبیستین لە سۆشیاڵەکان ئێژێت باوەش بۆ مناڵەکەت بکەرەوە با پێویستی بە باوەشی کەسێکی تر نەبێ بالفعل وایە بزەبت وایە ئەو مناڵە لە هەستێکی کەمە ئەگەر چی ئەو هەستەی کە لەلایەن کەسێکی تر پێدرێت زۆر جیاوازە لە هەستی دایک و باوک بەڵام کاتێک ئەم دایک و باوکە ئەم هەستە دەن ئەم مناڵە عەقڵی زووتر پێگا بەوەی کە بزانێت پێویستی بەو هەستە نییە بۆی خۆی پێ تێک بدا بۆی ژیانی خۆی پێ تێک بدا تێگەی لە 2021 کاتێک تەطبیقاتمە کرد لە محکمەی کەلار تەطبیقاتم ئەکرد باش کاتێک ڕۆژێک داوای ئەویان لێ کردین کە جا من لە ئەحوال شەخسی بووم لە بەشی تەلاق ڕێک لە بەشی تەلاق بووم من ئەوە جوانترین ئەزموونی ژیانم بوو کە زۆر گەورەی کردم بەپێی ئەوانەی کە بۆچی جیا ئەبنەوە شتی سەیر سەیرم ئەبیست چل ڕۆژ لەوێ بووم ئەتوانم بێژم بەش چل ساڵ گەورەمی کرد ئەو نەشتی جیاوازم بیست ڕۆژێک حاکمەکە ئێستا تاوسە نازانم بزەبت کامە حاکم بوو وتی پێم بڵێن پێتان وایە کە لەسەر چی جێبوونەوە ڕوەدا لەسەر چی ئەم شتانە ڕوەدا وتم ئەم کەسانە تەبان ئەم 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 قسەی کە من کردم وتی هەوڵەدەم بیخەمە ژێر ژێر ئەوەی کە ئیشی لەسەر بکرێ ئەم بابەتە بەڕاستی پێویستە ئیشی لەسەر بکرێ من ئەو کات مناڵیش بووم من 21 ساڵ بووم هەر لە 2021 من 21 ساڵ بووم. وتی وتم لەژێر کاریگەری ئەوەی کە ئەم دوانە خۆیان ناناسن ماوەیەک لە پەیوەندیان ئەم ماوەیە ئەمان بە خاتری ئەوەی کە یەکتریان خۆشەوێ هێڵە سوورەکانیان لە یەکتر شارنەوە یان کوێرە بن بەرامبەر بە هێڵە سوورەکانی یەکتر و مرۆڤ تەبیعەتی مرۆڤ وایە تەنیا 90 ڕۆژی بەسە بۆ ئەوەی خوویەک دروست کا یان خوویەک فڕێ با باشە 90 ڕۆژ بەسە بۆی خوویەک دروست کا یان خوویەک فڕێ با هەر شتێک 90 ڕۆژ لەسەری بەردەوام بووی تەواو بە درێژایی ژیان لەسەری بەردەوام ئەبی. ئەم دوو کەسە سەیرەکەی دوای زەواج زۆربەی زەواجەکان دوای سێ مانگ فەشەل ئەهێنێ تۆ بەس بڕۆ بیخوێنەرەوە دوای سێ مانگ فەشەل ئەهێنێ بۆ چونکە دوای 90 ڕۆژ ئەم کەسە تەحەمولی ئەم ماسکە ناکا تەحەمولی ئەم هێڵە سوورانە ناکا خۆی ڕاهێنا هەروتی بەرگەیەگرم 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 گەشتە سێ مانگ سێکان ناتوانێ بەرگەی بگرێ ناچار بوو فڕێی با کە فڕێی با تووشی جیابوونەوە هاتن. کەواتە ئێمە پێویستە سەرەتا بنەڕەتەکەمان ئێمە پێویستە ئێستا لە قوتابخانەکانا لە هەرزەکاریەوە پێی بڵێم وەرە تۆ هەستەکەت بناسە وەرە بزانم تۆ بۆ ئەتەوێ بڕۆیتە ئەو پەیوەندییە بۆچی ئەتەوێ ئەو پەیوەندییە بکەی. ڕاست. ئەها یەک کتێبی سایمۆن سین هەیە ئەڵێ Start with Why بە بۆچی دەست پێ بکە تەبعەن من ئەو کتێبەم نەخوێندوەتەوە بەڵام هەشمە تەنیا بەرگەکەی هەنێ جار تەنیا بەرگەکەی سوودت پێگەین Start with Why باوەڕکە یانی ئەو کتێبە تەنیا Start with Why بۆ من زۆر جیاواز بووە لە هەموو شتێکا ستارتم کردو لەگەڵ ئەوەی بۆ ئەم شتە بکەم. زۆر باشە ئینجا خاتوو ئاورین ئەو زاڵبوونە بەسەر هەست و سۆزەکانمانە زۆر زۆر گرنگە کە بتوانین کۆنترۆڵی ئەم بابەتە بکەین بۆ نمونە نمونەیەک بێنینەوە هەر باسی جیابوونەوەت کرد تۆ ئەبینی دوو هاوسەر جیابنەوە ڕەنگە سەرەتا زۆر سوور بن لەسەر ئەو جیابوونەوەی بە قەناعەتی هەردوو لایان بێ بەڵام لە دوای ماوەیەکی تر هەر کامێکیان بێ ژنەکە بێ یان پیاوەکە بێ بیری ئەچێتەوە کە بۆ نموونە چ ژیانێکی ناخۆشیە بۆ لەگەڵ کەسەکەیا بەس بیر لە کاتە خۆشەکانی ئەکاتەوە واتە ئەم هەستی عاتفەیە زاڵە بێ بەسەر تەواوی ژیانی ئەم کەسەیە واز لەوە ئەهێنێ بیر لەوە ناکاتەوە کە بۆ منە پێشتر ژیانی چۆن بووە بە چ شێوازێک بووە بەس مجرد بیر لەوە کاتەوە لە پێشتر ژیانم خۆش بوو ئاوا بووم بەم شێوازە بووم هەموو شتە خۆشەکانی بیر ئەچێتەوە ئێو کاتانە ئێمە چۆن ساڵ بین بەسەر هەست و سۆز و مێشک و دڵ و دەروونیشمانە. تۆزێک پێش ئێستا باسی ئەوەمان کرد کە ئەزموونەکانت وات لێکەن تۆ بازێک بی بەسەر شتەکانا ئەزموونەکانت گەورەت ئەکەن ئەم کەسە کە دوای دە ساڵ بیری ئەکەوێتەوە هەڵەکانی ئەو کابرایەی بیر نەچووە بەڵام ئەزانێ هەڵەکان زۆر لەوە هیچتر بوون کە ئەم جیا ببێتەوە لە پێناوێ باشە من دوێنێ شەو دانیشتبووم جا من کە یەمە ئێرە ئیتر لەگەڵ پورەکانم و چونکە ئەڕۆم ماڵی پورەکانم و ئەوانە بە تایبەت ئەو پورەم کە لێرەیە زۆر نزیکین لە یەکەوە یعنی هەمیشە زۆر لە ناو یەکاین بە تەلەفۆن بێ بەین بێ زۆر جارە دکتۆرە دەروونیەکەی من یعنی تۆ هی منی بۆ من ئاوا لێرەی باسی ئەوەیە کرد ئەیوت یانی تەواو هیلاک بووم لەو ژیانە بەهۆی هەنێک شت بەڵام دواتر کاتێ بیرم لێکردەوە چەکەم لە هەموویان خەتای خۆمە هەمووی ئێمە تەنیا پێویستمان بەوەیە دانیشین بیری لێ بکەینەوە باوەڕکە ئێمە تەنیا پێویستمان بەوەیە دانیشین بیری لێ بکەینەوە من ئەتوانم بە گرنتیەوە پێت بێژم کە سەتایە نەوەتی خەڵک ڕائەکا دانانیشێ بیر لە ژیانی خۆی ناکاتەوە بیری لێ ناکاتەوە ئەونەی سەری لە ژیانی خەڵکە سەری لە ژیانی خۆیان نییە. ئێمە کێشەمان هەیە لەگەڵ ئەو شتانەیە. ئێمە ئەم شتانە قەزیەن بۆمان. باشە؟ گەورەن بۆمان. کەسێک لە بەسیترین شت با بڵێین تێکەڵە بێت لە جلوبەرگی تۆیە کاکە تۆ یانی ئەوە هیچ پەیوەندیەکی بە تۆوە نیە ئەوە تەواو سنووری منە. ئەو بە تەواتی سنووری منە. تۆ ڕێگا بە خۆتە دەی کە تێکەڵ بی لە جلوبەرگی من، کەچی کات بە خۆت نادەی تێکەڵ بی لەگەڵ مێشکی خۆتا، تێکەڵ بی لەگەڵ برینەکانی خۆتا. وە کاتێک تۆ باسی برینی بۆ ئەکەی بە هەزار ناو و ناتۆری ناشرین و پۆستی ناشرین و ڕیلی ناشرین لەسەر تۆ، تۆ دانیشە بزانە چییە باشە مەوزوعەکە. ئاورین خان دوا پرسیاری من لە بەینی ڕەگەزی نێر و مێ بڕیاردان لە ژێر کاریگەری هەست و سۆز لە لای کامیان زۆرترە؟ مێینە. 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 مێینە خۆی هەست و سۆزە. مێینە خۆی هەست و سۆزە. خۆی هەست و سۆزە. خۆی فیترەتی هەست و سۆزە. باشە بۆیە زۆر جار ئەها بۆچی بۆچی ئەمە شتێکی شتێکی هەروا نییە کە یاسا یان تەلاق دراوە بەدەستی پیاو. ژن زۆر زوو بڕیارەدا زۆر زووش پەشیمانە بێتەوە. زۆر زوو ئەگۆڕێ. زۆر زوو باز ئەیا جارەکی تریش جارێکی تر هاتم بۆم بەرنامە وتم ژن زۆر زووە گۆڕێ ژن بەردەوام خەریک گۆڕانە پیاو جێگیرە پیاو جێگیرە پیاو ئەتوانم بێژم دووربینترە لە ژن باشە ئێستا ئەمەی ئەم خاتولانە باسی کرد دوای دە ساڵ هیچی پیاوەکەی بیر نەماوە بەس ژنەکە وایە پیاوەکە وا نییە بەس ژنەکە وایە پیاوەکە بۆی هەڵەگرێ لە دوو نانی گەرمی شاوێ دوای دە ساڵی تر پێڵێتەوە پێڵێتەوە. ژنە ژنە زوو لە بیر ئەکا زوو وەرەگرێ زوو لە بیرەکا زوو ئەگۆڕێ زوو بازەیا زوو بۆیە ئەمە. هۆکارەکەی ئەوەشە پیاوان زووتر پیرە بن جێ لەیەک حاڵەتدا جێگیرە بن. لەیەک حاڵەتدا جێگیرە بن گۆڕانکاری ڕوونایە ئەزموونی تازە لەو حاڵەتانەیا ناکا. ئیتر بۆ خۆی ژیانەرەوەی خۆمان باشتر دەست خۆش بێ خانگیان سپاس بۆ تۆ ماندوومان کردی دەست خۆش هیچ بڕیارێک لەژێر کاریگەری هەست و سۆزان نەدرێت لایەنە عەقڵانیەکە بەڕاستی یان نەک لە ژێریان نەدرێت وەکو هاوڕین خان باسەکە هاوسەنگیە هەبێت بە عەقڵ و بە دڵ بڕیار بەن جا بزانن چیەکە دەست خۆش دووبارە.